قسە و باس و گفتوگۆ کەم لەسەر تەوەرێکی ئەدەبی ئەویش یەکەم ئەزموونی نووسەر هێرش شێخ عومەرە بێگومان ڕۆمانێکە ڕۆمانەکەش لەژێر ناونیشانی پێنج کاتژمێرە قسە و باس و گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە کەم بە میوانداری زۆر بەڕێز کاک هێرش کە ئێستا لە ستۆدیۆی کوردسات مەگەزین لەلام میوانە کاک هێرش سڵاو لێ بێ ئێوارەت باش بێ. سڵاو لە ئێوە ئێوارەتان باش دەروون خانم. زۆر بەخێر بێی سەرچاو. یەکەم ئەزموونی تۆ ئێستا کەوتۆتە بەر دیدەی خوێنەران کۆکراوە یاخود نووسین و قەڵەم و شەونخونی چەند ساڵە؟ ئەتوانم بڵێم ماوەیەکی زۆر زۆری پێچووە لەواچێت لە سەروی ساڵ و نیو یان نزیکی دوو ساڵ بێت کە کە چەند جارێک کۆکراوەتەوە و جارێکی کە چاکراوەتەوە و گۆڕدراوە و لە ناوەڕاستە بیرۆکەکە گۆڕاوە هاتووە هەموو پێشەکیەکە جارێکی کە گۆڕاوەتەوە ماندووبوونێکی زۆرە بێگومان ڕاستە لە ماوەی ئەم ساڵ و نیو بۆ دوو ساڵەیە چەند جار ڕۆمانەکە دەستکاری کراوە؟ چەند جار کارەکتەرەکان گۆڕان؟ چەند جار بۆ نموونە ئەگەر ئەزموونی یەکەم بێت ئەتەوێت بە ئەزموونێکی زۆر باشەوە بە کتێبێکی زۆر باش دەستپێکی خۆت وەنیە لە ناو خەڵکە یانی بچەسپێنیت background ێکی زۆر باش لە ناو خەڵکە دروستکەی بۆ خۆت چەند جار ئەمە قەلەقی کردو بابەتەکانت هێناو برد و پێشخست و داو خستن؟ خۆی لێرەیا دوو خاڵ هەیە کە من ئەمەوێت یانی نامەوێ ئەوەی کە خەونی نووسینی هەیە یاخو شتێک بە دەستیەوەیەتی و ئەینووسێ لەم لەم قسەیە بکشێتەوە نا کشانەوە لە هەر لە هەر هەنگاوێک کشانەوە لە هەر خەونێک مردنێتی نابێ بکشیتەوە بەڵام نووسین ئاسان نییە زۆر قورسە من من وام بینی زۆر قورسە شەونخونی ئەوێت سترێس و قەلەقیەکی زۆر زۆری ئەوێت کە ئایا بە چی ئەگا، قفڵی بە چی ئەگا، کارەکتەر چۆن ئەڕوا، نووسین چۆن ئەڕوا، تا چەندێک ئەتوانێ ئەم ئەم کتێبە شوێنی خۆی بکاتەوە، دوای ئەوە feedback ی خەڵک چۆن ئەبێ، ئەوانەی کە پەیوەندی پێواکەن لە ڕێگەی هەر تۆڕە کۆمەڵایەتەکان بێ کە ئێستا من بۆم یەتەوە یا لە ڕێگەی تەلەفۆن جاری وا هەیە مەسەن دوێنێ تەلەفۆنم بۆ کراوە feedback ی ئەو خەڵکە چۆنە بێ وەکو ئەم ڕۆمانە بە خۆشحاڵیەوە تاکو ئێستا من feedback ێکی خراپ نەبوو. باشە بێگومان هەموو نووسەرێک جا نووسەرێکی زۆر زۆر بە ئەزمون بێ یاخود بڵێن جیهانی بێ خود کەسێک بێ وەکو بەڕێزتان یەکەم ئەزمموی بۆ دەست پێکە گرنگترین شت بۆ خوێنەر کە ئەو بیری لێکاتەوە ناونیشانە چونکە تۆ کە ئەچیتە نێو بۆ نمونە کتێبخانەیەکەوە ئەوەی کە سەرنجت ڕاکێشێت لە بڵێن پێش ناوەڕۆکەکە بێگومان ناونیشانەکەیەتی پێنج کاتژمێر گوزارشتە لە ناوەڕۆکی نێو ڕۆمانەکە یاخود ناونیشانەکە هیچ پەیوەندی بە ناو ناوەڕۆکی ڕۆمانەکەەوە نییە؟ گوزارشتە ڕێک گوزارشتە لە ناوەڕۆکی ڕۆمانەکە و پێنج کاتژمێرەکە وا دانراوە کە لەگەڵ ناوەڕۆکی ڕۆمانەکە تا کۆتایی لاپەڕە لەگەڵیایەتی و گوزارشتە لەو ناوەڕۆکە. کەواتە ناوەڕۆکی کتێبەکە لە ناونیشانەکەوە سەرچاوەی گرتووە یاخود بە پێچەوانەوە بۆ نمونە ناوەڕۆکەکە دواتر ناونیشانەکە؟ ناوەڕۆکەکە، بیرۆکەکە سەرەتا، ناوەڕۆکەکە داڕشتنی، پاشان ئەتوانم بڵێم من چەندین ناونیشانم لە بەر دەستی خۆم دانابوو کە تاوتوێم ئەکرد لە ئاخیر بڕیارە گەیشتمە ئەوەی کە یانی کۆتا بڕیار ئەمە جوانترین ناونیشان. باشە کاک هێرش پێنج کاتژمێر گوزارشتە لە چی لەناو ڕۆمانەکە؟ من ئەمەوێت شتێک یانی ئایدیایەک ویستومە ئایدیایەک بەم بە خەڵک ئەگەر ڕۆژێک شتە بێ گیانەکان کەوتنە قسە ئەبێ چۆن بێت حەزم لێ خوێنەر سەیر و سەمەرە ئەبێ بێگومان حەزم لێ خوێنەر حەزم لێ خوێنەر بیخوێنێتەوە و بزانێ ئەگەر ئەگەر کاژمێرەکانی کەوتە قسە باسی چیەکات. ئەم کتێبە پێش ئەوەی چاپ بکرێت کێ خوێندوێتیەوە؟ چەند کەسێک خوێندویانەتەوە چەند تێبینیەکیان ناوە چەند ڕێنوینێکیان ناوە بەڵام ئەتوانم لێرەوە بڵێم کاک ئارام سدیقی ناوەندی ڕەهەند بەڕاستی ماندوو بوو لەگەڵما پاڵپشتێکی چاکی کردم تاکو گەیشت بەوەی کە ببێ بە ڕۆمان. دەستەکانت خۆش بێت. ئەتوانم بڵێم ئەو بڕیاری ئەوەی نەیاوە کە ئەمە ببێ بە ڕۆمان بەڵام ماندوو بووە لەگەڵ. ماندوو بووە لەگەڵتا بە هیوای کاری باشتر و کاری جوانتر بۆ کاک ئارام و بۆ بەڕێزیشە. ئەوەی کە گرنگە زۆر جار بۆ نووسەر ئەو زمانەیە کە خۆی بڵێن ئەو وشانەیە کە ڕۆمانەکە یاخود کە نووسینە ئەدەبیەکەی پێ ئەنووسێتەوە. هەندێک لە نووسەران بڵێن زمانێک یاخود بڵێن کۆمەڵێک وشەی ڕێزمانی هەڵئەبژێرن و ئەنووسن بۆ بڵێن بەشێک لە. خوێنەران. هەندێکی تر زمانێکی ئاسایی یاخود بڵێین نووسینێکی ئاسایی هەڵئەبژێرن بۆی کە هەموو کەس بتوانێ لە ڕۆمانەکەی تێبگات و هەندێکی تریشیان ئەگەڕێن بەدوای ئەو وشانەیا کە زۆر دێرینن کە وشەی پەتی کوردین جارێک تر زیندووی ئەکەنەوە. کاک هێرش تۆ لە کام شێوەیانە نووسیوتە یاخود کام گوزارشتانە کام وشانەت هەڵبژاردووە؟ من ئەتوانم بڵێم تێک هەڵکێشم کردووە یانی بۆ ئەوەی کە هەر کەسێک و لە هەر ئاستێک هەر خوێنەرێک لە هەر ئاستێک ئەم ڕۆمانی خوێندەوە لەوەیە ماندووی بکات ئەنی من ڕۆمانەکەم بەو شێوەیە نەنووسیوە نووسەرەکە بتوانێت لە هەر یان ببورن خوێنەرەکە بتوانێت لە هەر دۆخێکا بیخوێنێتەوە من وا نووسیومە کە خوێنەرەکە فۆکسی یا تەرکیزی زۆر لەسەر ڕۆمانەکە بێ بۆی تێبگا ڕۆمانەکە یعنی لە هەنێ شوێنە ئەم تێبینیە کراوە کە کە خوێنەر سرم لێت ئەشێوێ نازانم یعنی ئەوێ بگەڕێمەوە دوو لاپەڕێک بزانم ئەمە کام کارەکتەرە بزانم ئەمە کام حەدەسە ئەوەم کردووە بەڵام زمانەکان بە هەموو شێوەیەکە بە هەموو شێوەیەک تایە بەکار هاتووە تەنانەت زمانی ئەتوانین بڵێین زمانی شەقامیشی تیا بەکار هاتووە کارەکتەری شەقامی هەیە کارەکتەری شەقامی نایات بە بە ئەدەبی قسە بکات کارکتەری شەقامی بەو شێوازە قسە ئەکات کە ئەو لەناو لەناو بە پێی زۆن و بەپی کارەکی خۆی قسە ئەکات بۆیە نایەت بە ئەدەبی قسە بکات لە ڕۆمانەکە بەڵکو بەو شێوازە قساکە کە خۆی ڕۆژانە قسەی پێ کەواتە پێم خۆشە بزانم چەند کارەکتەر لە ناو ڕۆمانەکە هەیە و کات و شوێن لە کوێ ئەسوڕێتەوە؟ تەنها لە نێو شاری سلێمانیایە لە نێو ڕۆمانەکە یاخود ئەچینە دەرەوە لەگەڵی ئەگەر بیخوێنینەوە؟ با هەنێ شتی و پێ کەشف کەم با هەمووی دانەنین بۆ خوێنەر. هەرچەنە من تۆزێک ئەمێ خۆم لەوە دوور بگرم بەڵام دەرۆخان نازانم لەوا چێت تۆ ئەوە بوێ ئەمە وەکو کارەکتەر ئەتوانین بڵین چۆن پێنج کاژمێرە پێنج کارەکتەری سەرەکیە کارەکتەری لاوەکیمان هەیە بەڵام ئەمانە کارەکتەری سەرەکین کە حەدەسەکان بەوانەوە ڕووداوەکان بەوانەوە گرێدراوەتەوە باشە وەکو زەمن و شوێن چوینەتە دەرێ هاتوینەتەوە بەڵام من ناوی هیچ شارێکم نێناوە یعنی هیچ شەقامێکم نێناوە هیچ شوێنێکم نێناوە وەصفم ماوە لەوانەیە کەسێک لە خوێنەرێک لە هەولێر بیخوێنێتەوە وا بیبینێ کە باخی شاری هەولێرە و کەسێک لێرە بیخوێنێتەوە بزانێ باخی گشتیە و کەسێکی کە بیخوێنێتەوە بزانێ پارکی ئازادیە و کەسێک بیخوێنێتەوە بزانێ باخێکە لە کەرکک ینی شوێنێکم نەیاوە بە تەئکید کە ئەم شوێنە ئێمە لەم لەم شوێنەیە ئەخولین ئەخولینەوە زۆر باشە بابەتێکی تر کە گرنگە بۆ خوێنەر ئەوەیە کە هەندێک کات نووسەر ڕووداوەکان قفڵەکا لە کۆتاییا بەڵام هەندێ نووسەری تر هەیە بڵێن ڕووداوی کۆتایی بەش ئەکا لەگەڵ خوێنەرا بۆ نمونە کۆمەڵێک ئیختیار و کۆمەڵێک بڵێن بۆچوون لە مێشکی خوێنەرا بەجێ هێڵێت تۆ لە یەکەم ئەزموون تا کامیانە تاقی کردوتەوە کاک هێرش؟ من هەردووکیان تاقی کردوتەوە من قفڵی کتێبەکەم ماوە بە خوێنەر بەڵام خوێنەری ئەتوانم بڵێم خوێنەری کە کە زۆر بە سەلیقە بێ کەسێک یعنی بە تەلەفۆن پێی وتوم وتوێتی لە قفڵەکەیا ئینجا زانیم ئەم کتێبە بۆچی پێنج کاتژمێرە بۆ چوار کاتژمێر نییە. کەواتە سلسلەکان کە لە نێو کتێبەکەیە بە دوای یەکان هەموو بڵین بەشێک تەواوکەری بەشەکەی ترە یاخود باس لە پێنج بەشی جیاوازەکە؟ پێنج بەشی جیاواز چوار بەشی جیاوازە لە پێنجەم بەشە ئینجا هەمووی گێتەوە و خوێنەر ئەوەی بۆ دەرەکەوێت لەوانەیە هەندێک خوێنەر لە ناوەڕاستی کتێبەکەیە بتوانێت تەخمینی ئەوە بکە ئەما بێ ئەوە بێ ئەویانە بێ ئێمە خۆمان ئەومان بەسەر هاتوو بەڵام لە پێنجەما من ڕووداوەکانم بۆشی کردوێتەوە کە هەر چوار هێڵی پێشووتر پەیوەستە بە هێڵی پێنجەمەوە و هەموو هەر یەکن. کەواتە ڕووداوەکان لە دوای یەک بە دوای یەک ڕاتەکێشێ. بەڵێ. باشە نووسینی تر یاخود بڵێین نووسراوی نووسەرانی تر تا چەند کاریگەری لەسەر تۆ هەبووە بۆ ئەوەی کە یەکەم ئەزموونی تۆ بە سەرکەوتوویی بڕوات؟ من ئەتوانم بڵێم خوێنەرێکی باشم بە بەردەوام ئەخوێنمەوە بە تاکید نووسەران نووسەری زۆر جوانمان هەیە نووسەری زۆر ڕێک و پێکمان هەیە ئێمان کە ناتوانین ئینکاری کەین بەڵکو ئەتوانین شانازیان پێوە بکەین بەڵام من وەکو خۆم هەوڵم ماوە کە کە ستایل یا شێوەزە نووسینێکی خۆم هەبێ نەک بچم تەقلید بە بەڵێ مەسەلەن. سەرسامم بە فڵانە نووسەر هەمان نووسین داڕێژمەوە نا ویستومە شێوازێکی جیاواز بێت. باشە کەوایە بۆ نووسینی ئایندەت لەبەرئەوەی ئەمە یەکەم ئەزموونە و بێگومانم کە کارێکی زۆر تایبەت و ڕۆمانێکی زۆر جوان و ناوازە ئەبێ بەنیازیت چۆن بنووسیت بۆ نموونە هەر لەسەر ئەم ڕێچکە و ستایلە ئەبیت یاخود ئێستا هیچ هەیە سەرەقەڵەمێک هەیە با ئەویش ئاشکرا بکەم ئەگەر هەبێ یاخود جارێکە چاوەڕێی feedback ی ئەمەیت و دواتر ئەزموونێکی تر تاقیەکەیتەوە. مرۆڤ یانی مرۆڤ هەروا خوڵقێندراوە کە کە سەرکەوتوو بوو لە شتێک هەوڵەیە سەرکەوتنی تریشی بەدواوە بێت باشە بەڵام وەکو سەرەقەڵەم بەڵێ چەند شتێک هەیە جارێ بڕیارم نەیەوە بڕیارەکە لەسەر ئەوە ماوە کە ئەمەیە ماوەیەکی چاک بزانم feedback و تێبینی ئەم کتێبە چییە لە لای خوێنەر بۆ ئەوەی ئەگەر تێبینییەک هەبوو جێگەی سەرنج بوو بتوانم لە نووسینی ئایندەدا چاکی بکەم. کەواتە ئەگەر feedback ەکە باش بوو ئەوە پاڵپشتێکی باشتر ئەبێ بۆ تۆ بۆ نووسینی ئایندە، ئەگەر خراپ بوو؟ خراپیش بێ بێگومانم خراپ نابێ بەڵام تاکو ئێستا خراپ نەبووە بەڵام ناوەستم خراپەکە ئەوانەی کە ئەزانم پێویستی بە چاککردنەوەیە لە نووسینی ئایندەیا چاکیەکەمەوە یعنی هەر تێبینیش هەر واگی وەرەگیرێت دەروخان عفو یعنی تۆ ئەوەی کە ئەزانی نیازێتی بۆ ڕوخێنێ نابێ گوێی پێبی ئەوەی نیازێتی چاکە کاتەوە شی ئەەکەیتەوە لەسەر ئەساسی ئەوە شتەکە چاکەیت. بێگومان ڕۆمانی پێنج کاتژمێر یەکەم ئەزموونی زۆر بەڕێز کاک هێرش شێخ عومەرە کەم ئێوارەیە لە پرۆگرامی کورسات مەگەزین لەلای من میوان بوو ئەگەر شتێکی تر مابێ کاک هێرش خۆشحاڵ بووم کە لەم بەشەی پرۆگرامە لەگەڵم بوویت. هیچ شتێک نەماوە سوپاستان ئەکەم زۆر سوپاس بۆ ئێوە بۆ هەموو کادیران سوپاس بۆ کورسات.